بەڕێزان داوای لێبوررد دەکەم پێشوەخت کە لایڤەکەم لابر ئەو شوێنە زۆر حەساس بوو نەیانێشت بەڵام ئێستا هەر لە هەمان قەڵا ببین بە چاوی خۆتان لەو کاتەوەی کە ئەم قەڵایە دروست کراوە و وە چش ئەسلحەیەکی تیا بەکار هاتووە بە ئەسلحەوە بە شمشێرۆ بەو دەمانچەی ئەو کاتەوە ئێستا بە ئێوەی بەڕێزی ئاشناکەم ببینن بە چاوی خۆتان ئەمە شمشێری ئەوان بووە بڵێن ئیتر هیچ سەردەمێک بووە ئەم شمشێرانە هەبووە ئەوە سیلاحەکانیانە سێریکەن ئەوە هەمووی دەمانچە و سیلاحەکانیانە ئەگەر بینە ئێرە ئەوە مەدالیای ئەو کەسانە بوون کە پیان بەخشرا و ئازا بوون لە شەڕەکانە لە خزمەتە ئەوەش سیلاحەکانیان بووە بە دەمانچەڕۆی بەڵێ ئەوەش هەموو شمشێرەکانیان ئەوە ڕمەکانیانە ئەو درێژانە بڵین ئەوەی پاڵ شمشێرەکان تەختەکە ئەوە ڕمنەها سەری ڕمەکان سێرکەن ئەوە هەمووی سەری ڕمەکانە با بچین بۆ جلوبەرگەکانیشیان ئەوەی سەر و هەمووی ڕمە ئەوە کڵاوە ئەوە زرێپۆشە ئەوە هەموو ڕمە بەڵێ ئەوە سێریکەن ئەوە لەبەرەوەی ڕمەکان بە چاوی خۆتان ببینن بۆی ڕمەکان گۆشتەکە نەبڕێ با بچین بۆ ئەو ڕمانەی کە گیان ئەوە شمشێرە کورتەکانن سەیریکەن ئەمەش هەمان جلی شەڕە ئەو بۆیە لەسەری ئەیوەسێنم با هەر ببینن ئەوە کڵاویانە ئەمەش نووسراوە با هەرتیایەوێ بزانن ئەوە شمشێرە هەمووی ئەوە جۆرێک لە جلی ترە تەمەن ئەمە زیویشم لام وایە زیون ئەمە هەمووی شمشێرن بەدەست دروست کراوە دوو کیلۆنی بۆ سێ کیلۆ قورسیەکەیەتی ئەو شمشێرە ببین ئەو دنکە شمشێرە دوو کیلۆنی و بۆ سێ کیلۆ لە ساڵی 1513 دروست کراوە جا بەڕێزان سەیریکەن لێرە شتێکی زۆر هین بەخاتە هین هین بۆ هین هێنری وی سێ بۆ ئینگلیش ئارمی لە 1500ەکان لەو کاتە هین بۆ جوندی بووە بەڵێ ئەوە سەیری ئەمان چۆن ئاساری خۆیان چەند خۆشەویست ڕاگرن خۆزگە لای ئەمەش هەچی بدۆزرایەتەوە بەڵێ لای ئێمەش خۆزگە بدۆزرایەتەوە و ئەو ئاسارە کۆنانە یا ئەو شتانەی کە پێشمەرگە قارەمانەکان یا ئەو جێیشە کۆنەی کورت کە پێیگەشتبوو بە ئازایی ئەمە بمایەتەوە تا ئاوا لە شوێنێکی ئاوا نەوەی داهات و سێری کردایە سێریکەن بە حساب ئەوە ئەو ڕمەکەن ئەو ڕمە سیرکەن بەسەی ڕمی دەسی دەسی کەنە ئەو جوندێ سێریکەن چووە بۆ سەقف ببینن ها ئاوەتا کەواتە وڵات ئەبێ ئەو شتانەی کە کۆنن ئاوا دایناوە بۆ ڕۆژێکی وەکو ئێستەکە میلەتەکەی مێژووی وڵاتەکەی یا میلەتەکەی بنەوەی داهاتوو پیشان بدا جا بۆیە حەزم کرد ئەم دوو لایڤەی ئەمڕۆ بە ئێوەی بەڕێزی ئاشناکەم خۆشەویستیەک بێ بۆ وڵات و نیشتیمان و
او آثار او شت کنانی که لولات هن آوا بپاریز رایه بو اوی که لشونی که آوا دابن رایه سرباز کنکانی خومن بو ای خلقی که زور خنجره کی فقیره تنیش تیاری تو؟ بله آوا كيفي أو خنجرة يا حبيبين حتى أنا كيفي لتنشتها أو كيفي أو خنجرة يا حبيبين أماش من اللي روى دعوة لما مصال لقماني برزكم أم اشتعنك لكوا أقاتا أو شوينيك لايفكا بيويستكا فيديو اللي بقري شون که جاره ایتر ناگر رینو امشونه ام جاره با ویدو کانی دیا بگیره سری کن بر رزان امانه هل سرو حتا خوارو اما باز ل ام سربازه اکایت ام سربازه آزای خوی و اوکاته فرمو سری کن روی خوشوینی تیانه مایتر یه رباب شین یعنی سی دقا وعده مانه ها اخلنا ولا بر سیاره که قربان اي كاميرا ممنوعني لا كاس اي وش هي اهو كاكس هذا لاي بين اي تشيب كاين 3 بداخوه كاك جان جاري باب شيم زين شي سرو خوافيس